وەکو دانیشتوانی کۆمەڵگەنشینەکانی هەولێر زۆر بە سیتیەکانوانی پیانەوتری سیتی گردبوونەوەیکی ناڕەزاییە هاتوونەتە ئێرە بە شێوەیەکی مەدەنی داوای هەرزانکردنی نرخی کارەبا کەین کارەبای نیشتیمانی کارەبای 24 کاتژمێری ئەمەی کە پێی ئەوترێ پریپەید ماوەیەکە سیتیەکان ئەم کارەبایان پێگەشتووە بەڵام نرخەکەی زۆر زۆر گرانە یعنی وەزارەتی کارەبا لە 80 دینارەوە نرخی یەک کیلۆوات یەک وەحدەی کردووەتە 175 دینار ئێمە لە بازار ڕاکە ئەو وەحدەی ئەکڕین بە 175 دینارە ئەمەش نرخێکی زۆر زۆرە ئەو ماوەی کە ئێمە ئەم کارەبامان پێگەشتووە تێستمان کردووە تەجروبە یەکەین ماڵێکی ئاسایی ئەگەر زۆر زۆر ئامێرەکانی کەم کاتەوە چەند ئامێرێکی سادە بەکاربێنێ لە ماڵەکەیدا نزیکی 225 هزار دیناری لە مانگێکە ئەمە بەلایانی کەمەوە یعنی خەڵک هەیە زیاتریش سەرفەکە بەڵام من ستاندارد وەرمانگرتووە ئەو تێستەی کە کردوومانە ئەو مانگە نزیکی لە مانگێکە 225 هزار دینار دەوێت ئەمە مەبلەغێکی زۆر زۆرە ئەوجا بەداخەوە ئەمەی کە کراوە بۆ سیتیەکان ئێمە سیتیەکان بە هایکۆست دانراون هایکۆست نازانم ئەم پلەبەندیەوە لەسەر چ بنەمایە کراوە کێ کردوێتی چۆن کراوە نازانم چکە سیتیەکان لە 150 فەرمان بەرن کەسێک هەموو تەمەنی توانوێتی بڕێک پارە کۆکاتەوە لە سیتیەکانە پێخۆشە بژی ئێستا هاتوو فەرمان بەرێ ئێستا ئێمەش زۆر قەرەباڵخیمان نەکرد بۆ ئەوە بوو کە ئاژاوە دروست نەبێت لەسەر شەقە نامانێ فەوزات دروست کەین دەنا بێدەنگیمان مانای ئەوە نیە ئیتر حکومەت چی بێ بە کەیفی خۆی لە باج ڕسومات لە زیادکردنی نرخی کارەبا بیکات ئێمە فەرمانبەرێک ئەگەر ملیۆنێک دیناری هەبێ یعنی 450 هزار دیناری بۆ بەنزین و بۆ نەوت و بۆ کارەبا بڕوا ئەی بە چی بژی بەڕاست ئێمە نرخێکی زۆر زۆرە پێویستە وەزارەتی کارەبا حکومەت سەرۆکی حکومەت چاوێک بۆ نرخیا بخشێنێتەوە هەرزانتری بکات نرخەکەی زۆر زۆر نەگونجاوە ئێمە لەگەڵ وایەن کە کارەبا 24 کاتژمێر کارەبای 24 کاتژمێری شتێکی باشە چەند لایەنێکی ئیجابیە هەم بۆ هاوڵاتی هەم بۆ حکومەت بۆ ئێمە کە 24 کاتژمێر کارەبا مانای شتێکی باشە بەڵام نرخەکەی زۆر گرانە و ژینگەش پاکەکاتەوە مۆلیدەکان کوژغانەتەوە ئەمە لایەنێکی باشیە زۆر زۆر باشە 24 کاتژمێر بەردەوامی هەتا بەڵام بۆ حکومەتیش زۆر زۆر سوودمەندە تۆ کارتەکە ئەداتێ لە بازار ئەداتێ کارەبای نەداویتێ هاوڵاتی پارەی داوەتێ یعنی کارەباکە ئەفرۆشە حکومەت پارەی پریپەیدا وەکو کارتی مۆبایل وایە حکومەت پارەی ناکەوێتە لای هاوڵاتی قەرزار نابێ یعنی هاوڵاتی قەرزار نابێ ئەمە لایەنێکی ئیجابیە باشە بەڵام نرخەکەی زۆر زۆر گرانە ناکرێ ئەمە ئیشی حکومەت نییە حکومەت لایەنی جێبەجێکارە بە ڕێنمایی باج و ڕسومات و زیادکردنی کارەبا دیاری ناکرێ پێویستە حکومەتی هەرێمی کوردستان بەو نرخەیە بچێتەوە ئەمە ئیشی یاسادانەرە ئیشی پەرلەمانتارە ئیشی نوێنەرانی هاوڵاتیانە بێ پەرلەمان بیکە نەک ئەوەی حکومەت دانیشە حکومەت دەسەڵاتی جێبەجێکارە بۆی نییە ناتوانێت نرخی کارەبا لەسەر ئەو خەڵکە زیاد بکە ئەبێ پەرلەمان بیکە بە یاسا ئەمە دەچێ بەداخەوە ئەمە بە ڕێنمایی کراوە ئەوە تا هەندێک شارەکانش بۆن من لە دهۆک فەرقی هەیە لە دهۆک تەسەعودیە یعنی چەند زیاد سەرفکە ئەوەندە بەرزە بێتەوە ئەمە نرخێکی گونجاو ئێمە داواکەین وای لێبێت تەسەعودی بێ بە یعنی قۆناخ بە قۆناق نرخەکەی بەرز بێتەوە نەک یەکسەر لە 80 دینارە بیکە نە 175 دینار نرخێکی زۆر زۆرە و کارتەکانیش وەک گوتم ماڵەکان زۆر زۆر دەست پێوە بگرن ئامێرەکان کەم کەیتەوە یعنی ئێستا ناتوانین زستانیش ناتوە ئێمە بە موبەریدەیەک بە چەند گلۆپێکی کەم زۆر زۆر کەم ئامێرمان زۆر کەم کردوەتەوە یعنی لە مانگێکە کەمەکەی هەرە کەمەکەی 225 هزار دیناری ئەم مەبلەغە زۆر زۆرە کارەساتە بەڕاستی ئەمە ئێستا ئێمە یعنی داواکاریەکەمان ئەوێ نرخەکەی بێتە خوارەوە هەرزانی بکە ئەو پلەبەندی کە سیتیەکانی کردووە بە هایکۆست چیە کردوێتی ئەستا ئەمە خۆی نایاسایی ئێمە ئەگەر داوا لە داواکاریەکانمان نەگرین گوێ لێ نەگرین ڕێگای تر هەیە بیگرینە بەر دەڕووی یاساوە توانین سکاڵا بکەین چکە بابەتەکە زۆر نایاساییە ئەمەی کە کراوە بە ئاماژە کێشەکە ئەوەیە ناڵێم ئێمە چوون ئەمە کێکردوێتی وەزارەتی کارەبا کردوێتی حکومەت کردوێتی ئەم پلەبەندیە لەسەر چ بنەمایە کراوە کێ ئێمەی بە هایکۆست داناوە خانوو هەیە لە گەڕەکانی تری هەولێرە بای 2 ملیۆن دۆلارە گەڕەک هەیە لە ناو هەولێر بۆن لە گەڕەکی تری هەولێر خانوویتیان ناکرێت چۆن ئەو بە مینی
كوست وبا ميديوم كوست دان راو بلان سيتي كان لبرويكا سيتي هاي كوست دان راو بو بما دان راو لبر هاي كوست ب 175 دينار بو 1 كيلو وات اما دواء كاين جناب وزير يقول له دواء كانوا عم قريب